اللە اکبر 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 ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فهو المهتد ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. لە پاش سوپاس و ستایشێکی بێ هامتا بۆ کردگاری مەزن و داواکردنی درود و ڕەحمەت بۆ سەر گیانی پاکی پێشەوەی مرۆڤایەتی محەممەد صلی الله تعالی علیه وسلم، مەجلیسەکەمانە بینە خزمەتی دایکمان عائیشە ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ کە مەسروق یەکێکە لە زانا تابعیەکان ئەچێتە خزمەتی پرسیاری لێ ئەکا ئەی دایکی ئیمانداران أي العمل كان أحب إلى رسول الله صلى الله عليه وآله وسلم؟ قالت الدائم. إمام بخاري روايتي كردووە ئەفەرمێ پرسیارم کرد مەسروق چ کردەوەیەک زۆر زۆر لای پێغەمبەر صلی الله عليه وآله وسلم خۆشەویست بوو؟ فەرمووی الدائم ئەو کردەوەی کە بەردەوام ئەبی لەسەری. ئێمە لە مانگی پیرۆزی ڕەمەضانە جوانترین عەبدایەتی کراوە کە فەزلێکی زۆر گەورە ڕب العالمینە بەسەرمانەوە. ئەهلی دینداری، ئەهلی خواناسی مزگەوتەکانیان قەرەباڵغ کردبوو، پڕ کردبوو، شەوەکانیان ئاوەدان کردبووەوە. کەس نییە لە ئومەتی پێغەمبەر صلی الله علیه و آله وسلم لەم شەوە موبارەکانە شەو نوێژی نەکردبێ، کەس نییە بە ڕۆژوو نەبووبێ لە ئومەتی خۆشەویست. هەمووان پێکەوە لە ختمەکانی قورئانا بەشداری کراوە، گوێی زۆر لە قورئان گیراوە، کردەوەی زۆر صالح کراوە. ئەگەر هیچێ نەکرابێ لە عەبدایەتیەکان و خواناسیەکان، ئەگەر تەنها سەرفیترەکان درابێ جۆرێک لە سەدەقە کراوە. واتە ئینسانی ئیماندار عەلەل ئەقەل توانیویەتی لە نوێژە فەرزەکانیا بە جەماعەت ئامادە بێ، سەدەقەیەک بکات، کۆمەڵێ تەنەوعی عیبادەتی جێبەجێ کردووە. کام لەم عیبادەتانە باشترین عیبادەت ئەبێ بۆ ئێمە لە دوای ڕەمەزان؟ ئەوەیان کە دەوامی ئەبێ، ئەویان کە بەردەوام ئەبین لەسەری. بەردەوام بوون لەسەر عەبدایەتیەکان لەوە چێ ئینسان پێی نەکرێ هەموو کاتەکانی وەکو ڕەمەزان تەرتیب بکا، هەموو کاتەکانی بە ڕۆژوو بێ، هەموو کاتەکانی بتوانێ شەوەکانی بە تەواوی زیندوو کاتەوە. بەڵام ئەکرێ کەمێک لەم عەبدایەتیانە هەڵبژێرێ بیکاتە سوننەتی ژیانی خۆی، بەهۆی ئەوانەوە دەوام بە خواناسی و دینداریی خۆی بدا حەتا ئەو ڕۆژەی بە لیقای ڕەب العالمین شاد ئەبێتەوە. فائیدەی زۆر زۆرە ئینسان دەوامی هەبێ لەسەر عەبدایەتیەکان. چوار فائیدە لە فائیدەکان لە خزمەتتانا باس ئەکەم کە عەمەلی ساڵح ئەگەر دەوامی هەبێ چ زەخیرەیەکی گەورەیە بۆ ئینسانی ئیماندار. یەکەم، ئەگەیتە پلەی ئەوەی کە مەحەبەتی خوا جل جلاله بەدەست ئەهێنی. خۆشەویستمان صلی الله علیه و آله وسلم فەرمووی اعلموا ان احب العمل الى الله، باشترین کردەوەیەک لای خوا ادومه، خۆشەویستترین لە لای خوا کامەیە؟ ادومه، ئەوەیە کە زۆر دەوامی هەیە. واتە تۆی بەهۆی دەوامی ئەم کردەوە صالحەی کە ئەیکەی ئەبیتە یەکێک لە خۆشەویستەکانی ڕب العالمین، کردەوەیەکی خۆشەویستی ئەو جێبەجێ کردوە کە لای ئەو پێی خۆشە وە ئین قل، با زۆر کەمیش بێ کردەوەک، با 10 سەڵەوات بێ لە شەو و ڕۆژێکە. مهم ئەوەیە تۆ بەرنامەیەکی خواناسی خۆت دانابێ لەسەر ئەم بەرنامەیە بڕۆی بەڕێوە. دووهەم، ئیقتیدا بە پێغەمبەرەوە صلی الله علیه وسلم. ئینسان چەندێ دەوامی هەبێ لەگەڵ کردەوە جوانەکانیا ئەوەندە زیاتر ئیقتیدای ئەبێ بە پێغەمبەرەوە صلی الله علیه و آله وسلم. لە صحیح مسلمە واردە کان رسول الله صلی الله علیه و آله وسلم اذا عمل عملا اثبته، کردەوەیەکی بکردایە ثابتی ئەکرد، ئەوەنە لەسەری بەردەوام ئەبوو ئیتر ئەتزانی ئەمە مۆری پێغەمبەری پێوەیە صلی الله علیه وسلم. جارێکیان عەبدوڵای کوڕی عەمر ئەفەرمێ بە خزمەتی پێغەمبەر صلی الله علیه و آله وسلم گەیشتم، فەرمووی ئەی عەبدوڵڵا لا تکن مثل فلان، وەکو فڵان کەس مەبە، کان یقوم اللەیل فترک قیام اللەیل، پێشتر. شەو نوێژی ئەکرد، شەوی زیندوو ئەکردەوە، قیام اللەیلی هەبوو، دوای تەرکی کرد وازی لێنا. ئاوا مەکە، بەردەوام بە لەسەر عیبادەتەکانێ، دەوامت هەبێت، چونکە ئیقتیدا بە پێغەمبەرەوە صلی الله علیه وسلم لە دەوامایە. تەنانەت ئالی پێغەمبەر صلی الله علیه وسلم، دایکمان عائشە بۆمان ئەگێڕێتەوە ئەفەرمێ کان آل محمد اذا عملوا عملا اثبتوه، ئەگەر هەر کردەوەیەکیان بکردایە زۆر بە باشیان کرد و دەوام دەوام تیایە ئەبوو، بەردەوام ئەبوون لەسەری. سێهەمین خاڵ لەوانەی سوودت دەسەکەوێت لەو عەمەلانەی کەوا بەردەوامیان ئەکەی ئەوەیە ئەگەر نەخۆش کەوتی، ئەگەر سەفەرت کرد، ئەگەر پێت نەکرا عەمەلەکەت هەر بۆ ئەنووسرێ. هەموو ڕۆژێ بە نمونە دە سەڵەواتت داوە لە دیداری پێغەمبەر صلی الله علیه وسلم، وا سەفەرێکت کرد، وا نەخۆش کەوتی پێت نەکرا، بە دوای تۆیا ئەم دە سەڵەواتە هەر دێت وەکو وایە هەر کردبێت. بڕواکەن هەر کەسێ لە نوێژی جەماعەتا بەردەوام ئامادە بێ، ئەگەر ڕۆژێ پێی نەکرا ئامادە نەبوو، هەر ئامادە بووە، ئەجرەکەی بۆ نووسراوە، فەزیلەتەکەی هەر هەیە. هەر کردەوەیە لە کردەوەکان. ئەفەرمێ لە فەرمایشتێکا اذا مرض العبد او سافر كتب له مثل ما كان يعمل مقيما صحيحا. هەر ئیماندارێ نەخۆش کەوت، سەفەری کرد، پێشتر لە کاتی لەشساغیە، پێشتر لە کاتی سەفەر نەکردنە چ کردەوەیەکی کردووە، هەمان کردەوەی بۆ ئەنووسرێ. بۆیە زۆر گرنگە ئینسانی ئیماندار ثەباتی هەبێت، دەوامی هەبێت لەسەر هەندێک لە کردەوەکانی هەتاوەکو ئەم فەزیلەت و ئەم گەورەی دەست کەوێت. کۆتا خاڵ لە خزمەتتانە حوسنی خاتیمەیە. ئینسان لەسەر هەر کردەوەیە بەردەوام بوو عاقیبەتی زۆر باشە بێت. ابن كثير ڕەزا و ڕەحمەتی خوای لێ لە تەفسیرەکەی ئەفەرمێ لقد جرى الله الكريم عادته بكرمه، خوا جل جلاله خوای کەریم بە کەرەمی خۆی عادەتێکی داناوە ان من عاش علی شیء مات علیه، هەر کەسێ لەسەر شتێ ژیانی بەسەر برد لەسەر ئەو شتە ئەمرێ. ئەهلی قورئان لەگەڵ قورئانە ئەڕۆن، ئەهلی خواناسی لەگەڵ خواناسیە ئەڕۆن. ئەفەرمێ ومن مات علی شیء بعثه الله علیه، هەر کەسێکی لەسەر شتێ مرد خوای گەورە لەسەر ئەوە زیندووی ئەکات. بۆیە عەزیزان ئێمە مانگی ڕەمەزان زۆر عیباتی تەنەوعمان کرد و ئەنواع و ئەشکاڵ. ناکرێ شەوی تۆ قورئانی تیا نەبێ، ناکرێ ڕۆژیشی قورئانی تیا نەبێ. ئەبێ شتێک دەوامت هەبێ لەگەڵ ئەمانە. نابێ ئیتر ڕۆژوو قەتع کا تا ڕەمەزانێکی تر. ئەبێ بەینە بەینە لە ئەیامی بیضە، لە دووشەممان و سێشەممانە، دووشەممان و پێنجشەممانە، یان لەو ڕۆژانەی ترا لە شەشەڵانە، لە نۆمینەی حاجیانە، ئەبێ لەم سوننەتە جوانانە تۆ دەوامت هەبووبێ لەگەڵ ڕۆژووی خۆشتا. لەگەڵ ئەوانەشا ئەبێت تۆ ئەهلی شەو نوێژ بی وەلەو تەنها ویترەکەت کردبێ، وەلەو تەنها دوو ڕەکعاتت کردبێ پێش خەوتنت. زۆر گەورەیە چۆن ئەم شەوانەت زیندوو بوو هەر با بە زیندووی بمێنێتەوە. بەخوا ئەمە عادەتی ڕب العالمینە بە کەڕەمی خۆی هەر کەسێ لەسەر یەکێک لەو عەبدایەتیانە ڕۆشت دەوامی ئەبێ. لە ڕوایەتێکە هاتووە ئەفەرمێ الخیر عادة، پێغەمبەر صلی الله علیه وسلم کۆی خیر لە چیا کۆبۆتەوە؟ لە عادەتی تۆیە. عادەتەکانە چی بێ؟ لەسەر خواناسی بێ، تاعەت بێ، عەبدایەتی بێ، لەسەر ئەوە تۆ ئیتر خیر تەواو دەستگیر ئەکەیت و کۆی ئەکەیتەوە. بۆیە ڕەحمەتی خوا لەو کەسەی عیبادەتێ بۆ خۆی هەڵئەبژێرێ دەوامی ئەبێ لەگەڵیان. قورس نەبێ بەلاتەوە کە عیبادەتی هەڵئەبژێری. ئەگەر تەنها سێ جار قل هو اللە لەسەر جێگەکەت خوێندووە بۆ تۆ زۆر فەزیلەتێکی گەورەیە ئەم دەوامە. گرنگ ئەوەیە بەردەوام بی، گرنگ ئەوەیە پەیمانێکت هەبێ لەگەڵ خوایە، پەیمانەکە زۆر ڕاست بووبی لەگەڵیان. ئێمە لەم جەژنە بۆیە ئەم کەلیماتانەمان هەڵبژارد لە پێناوی ئەوەی هەر هەمومان پێکەوە بتوانین یەکی شتێک، بەتایبەتی گەنجەکان، زۆر شیرینە ئینسان لە کاتی پیریە شتێکی هەبێ پیر بوو بێ لەگەڵیا، ئەمەندە جوان بێ پیری کرد بێ لەگەڵ خۆیان، ئەوە فەزیلەتێکی زۆر گەورەیە. جاری وایە ئینسان 50 ساڵ خوای گەورە عومری پێ عەتا ئەکا لەسەر تاعەت، دوایی بیرەکاتەوە لەم 50 ساڵە هیچ نوێژێک نەبووە لە دوای ئایەت الکرسی نەخوێنێ، لەم 50 ساڵە هیچ نوێژێکی نەبووە سبحان اللە کان و الحمدللە و الله اکبر لە دوایەوە نەخوێنێ، هیچ نوێژێکی نەبووە لە نوێژەکان بە نمونە مەسەلەن سورەتی قل هو اللە لە دوای سورەتی فاتحە نەخوێنێ. هەموو ئەمانە فەزیلەتێکی زۆر گەورە دەوامی هەیە لەگەڵ تۆیە. بەخوا لەسەر ئەمانە ڕۆشتی لەسەر ئەمانە زیندوو ئەبیتەوە. گرنگ ئەوەیە ئینسان بە سەری بەرزەوە لە حزوری خوایە زیندوو بێتەوە. خوایە گیان داوات لێ ئەکەین، لێت ئەپاڕێینەوە، لێت ئەلاڵێینەوە. لەم جەژنە هانامان بۆ لای تۆ هێناوە. ئێمە لە کۆتایی عەبدایەتیەکاین بەرەو عەبدایەتیەکی تر هەنگاومان نا. بەخوا ئەزانین یا ئیلاهی ئەهلی کەڕەم کە عەبدەکان لە. خواناسێک ئەبنەوە و پەلاماری خواناسێکی تر ئەدەن، زۆر کەڕەمیان لەگەڵا ئەکا، زۆر بەزەی بەسەریانا ئەبارێنێ. دەی خوای گیان وا ئێمە هاتینە ناو نوێژی جەژنەوە، کەڕەم و ڕەحمەتی خۆت بەسەرمانا ببارێنە، عەفومان کە، خۆشی بخەرە ناو دڵ و دەروونمانەوە، خوای گیان ئارامی و خۆشی بخەرە ناو ماڵەکانمانەوە، ئارامی و خۆشی بخەرە ئەم وڵاتەمانەوە یا رب العالمین. یا ربی خوایە داوات لێ ئەکەین دینداری لەم وڵاتەی ئێمە مەبڕە، ئەهلی عەقیدەی پاک لەم وڵاتەی ئێمە مەبڕە، خواناسەکان لەم وڵاتەی ئێمە مەبڕە. یا ئیلاهی چۆن بەرەکەتێ بەسەرا باراندین لەم ڕەمەزانە خواناسیت ئەوەندە بەرز کردەوە لە هەموو کاتەکانا بەرزمان کەرەوە یا ئیلاهی لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە تەراویحەکانمان قبوڵ کە ڕۆژوەکانمان قبوڵ کە ذیکر و ئەورادمان قبوڵ کە تو گەورەی خۆت خوایە داوات لێ ئەکەین هەموو مانگی ڕەمەزانمان لێ قبوڵ کە و شەوانی قەدرە بە قسمەت کردبین ادعوا الله وانتم موقنون بالإجابة.